کره سلاوتان لبی. الله اول راسته کانادا میلیون و نیوی خلق ورگری. الله بر رجای خزانو جنو مردو کرو باوکو دایکو آمانه. این خوش بو. ای تو خوب وری بو. یعنی خلق که زور سیده کراسته کی پیلی. میری خود ما ششمان ساله هول بی تا یک دانه ایگری. شونه کی سرده شوالا پیوستی با خلقه. الله تبیه بو خوندن دای خوند که این خوندی خوی تسلیم که اتوانی. کزنانی رنو کزنانی رنو. کورا سلاوتان لبی احوالتان دنگو باستان که ام خمساله مجال نایا هر قسم که اینجا باوی راستی بی خمسالوشتی ام ولاته ام کندایا نبید استفاده اینیه یعنی چنه خمساله سر دولاتی ترو بینی پیلاوی تر بینی استفاده اینیه بو ایرا یعنی او بفری کلیره باره جیاواز لگل بفرقی خوبان کلیره لی ناقص پین جیاواز لگل ناقص پین جکی کردوستان والحال باواز لگل بینین ولامی پرسیارکانی او بینو کلم هفته هموی پرسیاری کردو الله او راسته کندا میلیون و نیوی خلق ورگری ای امشته چونه و چونیه خوی راسته کندا لماویسی سالی داهاتو میلیون و نیوی خلق ورگری بلام بمرش مرجکانیشی آسان نین قرسن جا ایشی ملن ویدیو اوی که بتوبلم براستی مرجکان چونه بونمونه هر دوکانگ لخوی و نتوانه نفره لدروی کندا بینه بو ایره جاری و آخر چیه ما که راستی که پیلی پی نخوشه پلا بیتر براستی من ایشی منوانیه که دعیشم درو با تو کم بلم ولی آسانه بینی مانگی چی که اتوانی بی بو ایره راستی که بیولم لوانه ایسفاده ایلیب که و کولوی که بدرو دل خوش کم پس ما زور رو دانیشم لم کافی شوپا قاوی بخوی نو باسی و بکم چون اکری به چگلو ملون و نیو بی با کندا لگل مابن پیش هموشتی تکایه سبسکرایبی چنال کم کن لسایا هفتای اوانی ویدیو کن مبینن هشتا سبسکرایبی چنال کن نکدو سبسکرایب که چکومشتی زور تای بطید چاوری گوران کاری بطید اونجا یکم شد اوه اگه بچیت سایتی کندا.ca ام زنیاریانه به تاعتی دستکوی یعنی کندا دائما حکومتی کندی اله اما برپرسین لو زنیاریانه و لوشتانی که لسایتی کندا.ca داه تنها اوشونی فرمیه یعنی جاری بای خلق پی دی اف یکم بونیره ایمیل یکم بونیره بچی او تو بزنی امشتا راسته یا راز نیشتی باور فکره و راست تنها لکندا.ca هی چی تو سایت او نصره او کوی بین لیره علی را اما لماوی سه سالی داره تو پلان معنی او نخلق ورگ بین سالی نزدیکی 450 میلیون کس ور اگرین پلان بچن رگای ناله به یک رگا بونمونه لسای پنجای اوانه کل لاین طبعا من زنی رکانم نوسیو تو مو بشت ورزش کنی بخیر ای باسی که مهمی ل بر بیم زنی رکانم نوسیو تو علی لسای پنجای بو اوانه کلاینی ابری ولاتا کبر زکنو یعنی لو میلیون نیو کندا پلانی هه نیوی نزدیک 550,000 کسی بولاینی ابو یعنی به مستی ابوری ایت مکاله لاینی ابوری لکسی کی زیری کی ما مسای زانکو یکو بو بزنسمان یکو بو امانی کین امشتان لم بلاتا بزنس کنو بو هموی امانه اگریتوانه ورده کاری تیایا بس ما بشه ورگشتی کی پیتاله هر وها بشی که اول سایه پنجاهش که امنیت او بود چیو چیه بون منا علی خالی کیتری علی بر رجای خزانو جنو مردو کروباو کودایکو امانه ول حال بر رجای خزانی اتوانه خالد کی کزوری جی پی بینه امش رجای دوما رجای کیتری علی 76,000 بو آوانی ک آوارن و مافی انسانی اوت یعنی بو آوانی ک لولاتا کی خوی آواره بو لولاتا کی خوی نما بون مکابرا کردی چی کسی که خالقی سوریایه، ل ترکیه آواره، ل لبنان آواره، لیو ل ریوئن و آمان امور دکاریانه، اویک اگرلم بواره بدو اگر راب زنیاریه، هر وها 15,000ی نسل او رجایت رو رجای مسئله کنیسه و شتیت رو آمان ایتر براستی با آم آمان نوع کانیتی با من هندی لوشتانه هر لسایتی کنه در دوستی ایبدوی زنیاره که نگرم هندیشتم بو دوزی نوانه بابس مورده کاریه که لگل مابن انجا یکی لوشتانی که بردوان من بخلق علیم یعنی اموشگاری ایم بخلق اوی علیم شتکان لیره احسانیه یعنی برزگل مجانه پیوندی پیو کرده مدی
کاک من چون بیم بکن دارم یشتم ولی رجع کنی آسان نیو کاملا رجع هی بس قصه یکسر پی نخوش بو ای تو خوب وری بو یعنی خالق که زور سیره کراسته کی پیلی پی نخوش من نالم یعنی می بلاملم ایرا حتن بو ایرا آسان نیه قصه کاملا تعبت من دیه بونمونم ویزه ایش کردن هفته پیش من که قومت ویدیوی من تامین یه گنو بینی و توانن سردانی کانال کم کن باسی اوم کرد که چون بود در خانه یک سرم چاکر نالی سری چاکر سرکم نسرا و خلق بانه او در خانه نتوانه راست خو خلق ورگیره ویزی ایش کردن چونه حکومتی کندی ناوی کمال کمپانی او شوینی خصوط که او سایت که پیلن جوب بانک بس مخی دانم سیدی کن سایتی جوب بانک تیایتی خلق توانه لیوی و ایش ورگیره لیو ایش ورگیره اینجا اتوانه بی با کنده بونمونه کمال تبینیم بسر اینو سیوه تنیا او کمپانیانی که اتوانن خلکی دروی کنده بینن با نو کنده بو ایش کردن اتوانن لری سایتی جو بانک و تقدیم کن یعنی بونمونه اچیت نو سایتکو سایتک او نیه بلای حمو کسی کار بی پروفیسور بی نه بو خلکی شهاده هاری تیه بو خلکی به شهاده شی تیه بس ابی خبره ها پی بونمونه یکی رو اشاره که من بو آمده کاریم ویدیو سیرم کرد سایق لوریانه کسی که سایق لوریانه ابی چونایی بی ابی تو اجازه سایقی تبیل اولاتی خودتا ابی اجازه که ترجمه بکی ابی لگل یا مشکل که علی ره بو زور بی زور ایشکن ابی توزه انگلیزی هر بزنه یعنی بولم من علی چواری ایلز کمتر همو ایشکان علی انگلیزی کی کم و بو انگلیزی کی زور باشی پیوسته و حتی تو نکره بلی من دیم ولاتی کنه در انگلیزی نزن بولم من بگره در تاشی تیایا خواردن درست کردنی تیایا اوانی که شیفن لما تا مکانا بای با حتی بپی ایشکان انگلیزی که لکم و بزور اگر ره اینجا اما هیچ هنگاو یکم تو دیت نو ام سایتا اما لیرون کشکر دست پیر اگر ریب زانی چی پیوسته اگر انگلیزی نزانی ایتر تو هنگاوی یکم صفره بولا بروی که من نالم یعنی خلق به هیوا ناک بس راسته که یو پیالم قرسته کشی پیالم پیوسته به نفر یکا دائما دانیشه لگل تاکر انگلیزی که باش بزانی فرم با پرکاتو امش آسان نیه بطرف الات خواه از او فرم با پرکاتو اما وانیه به دانیشه لسایت که یاد چون بونمونه سیدی که امالاته است ام دوکانی کوفی شوپا برو پرلهندی بو لبروی اوان دا انیشن یکم زمان یکم این اولاتی خوان زور بزور المطبب انگلیزی خوانن انگلیزی که باش باش دا انیشن ششمان سال دو سال خریجی فرم پر کردنوا بیو تقدیم اگر تو به دانیشی سی وی با خود درست کهید سیم ایشا ام ایشا علی اویه دانیشی فرم که پر کهید توانه چند ساعت خریجی بی وردکاری دو اوا ابیت چیلی بکی ابی سی وی بنیری با اوشونه ابی صد سی وی بنیری خود ما ششمان سال هاول بی تا یک دانه ایگریه اما او نیه کابره بیلی رو بشون تا تو پال داو تو لمال و موبایل که بی سوار ساعتی تو که کی خلق بیه اکسر دست بگریه بویه نبویه خب من امیر راستی که بلا موانیه ابی هول بی ابی خوتی پیو من دو که ابی جیانی اسایی خود تگنی یعنی چون تو لکردستان ایشه که هی نرمال با برو ایشی خود که بکا لپالی شوه لگلی امشتانش بکا گرتی گرتی نی گرتی اعتیادی بید چکم نکره تو جیانی خود سفر که لکردستان و همون مشکلی بلا لمای دومانی کامل رو بکنه داشتی و نیه برای من ابی تو ام ابان پرکیتو بو نمونه و کپیم بودیم نفرگ اگر بود پرکاتو انگلیزی زانه بو اولین روشه تا اواره سیچوان سایت با پرکاتو آنی و حول داو کمال ایجه تقدیمی که اوتا من لیرم بو نمونه اگر بمه خلق لیره اگر تقدیم ایشه که اولی اونلاین سیبی من بمیره که اونلاین بو نیری لوانی جواب نیادو لبر تو مادم لدروی ولاته که اگر او کسی جدید است که ولنا ولاته که تو نابا اگر دستی نکی انجا تو با توش اتوانی صد جگه تاقی که تو انجا یه ایشه که دست که وی کابرا علی من ولات تو موید دوی با اونلاین شتکانه که انجا اما کسی که هبه لکردستان بود بکا شارزایی هبه زور زور باشه کسی که هبه لیره بود بکا شارزایی هبه هر باشتره بس براستی من کس نه ناسم بیره خلق دیمه بسی من سه مانگه هاتون محامی کرد نازانم هی یعنی محامی اجنبی لشارک شونکان اینتی نوانی بس هم شاری ایمه پچکوله براستی محامی که کرد لم شاره نه ناسم که اوشتانه با خلق بکا دومیان اگر تو بتوی اوشتانه با خلق بکاد او کسا ابی بردوام لپیوندی ابی ابی ایشی 24 ساعتی بیر من بیش ایشکی من 24 ساعت ورزشه خریکی سیری کرنی یاری
و راپورت و ڤیدیۆ ئەمانم ئەگەر بێت و تەرکیز بخەم بەسەر ئەوەی پەیوەندی ئەم لەگەڵ ئەوە یعنی ئەو تۆزێک بەمن ناکرێ بەڵام ئەتوانم باسی بکەم چونکم خەڵک زۆر لێ مەپرسێ ئا ڕێگە هەیە خەڵک هەیە لێرە ئەبێ مجازەفەشی بۆ بکەی یعنی لەم ڕۆژانەیە من ئەزانم من بە کەسم نەوتووەکە پارە با یان پارە مێ یان عیلاقین ئیشی من نییە من یەک مەوزوع یەک دینار من تەداخولی ناکەم ئیشی وەرشەکەی خۆم نەبێ یەک دینار لە شتی ترا تەداخول ناکەم بەس حەزەکەم ڕاستیەکە و پێ بڵێم خەڵک هەیە مجازەفەی پێواکەم خەڵک هەیە بۆ نمونە ئەوی کە پێڵێ بەهۆی کەنیسەوە هاتووە نەزانم بۆ هیچ ئەم شتانە هەیە بەس هەمووی قورسە بۆ نمونە ئەوەی مەسەلەی کەنیسەکە چۆناییە ئەبێ کەسێک بێ لە دەرەوەی وڵاتی خۆی ئاوارە بێ پاشان ئەو کەنیسەیە پارە دانێ لە ئیمیگرێشنی ئێرە بۆی کە ئاڵێ با کەسێک بێ زۆر بیکات بۆ مەسیحیەکانی عێراق و ئەوانە کراون بۆ مەسیحیەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستکراون بۆ غێری مەسیحیش کراوە بەڵام لەگەڵ یابێ پارەی بۆ سەرف بکەین خەڵکی وایە ئەڵێ من لە ئەوڵۆ پارەی بۆ سەرف ناکەم خەڵکی وایە مجازەفەی پێوەکە پارەی بۆ سەرف بکەین ئیتر ئەم ڕێگەیانە من ڕاستەکەی پێ بڵێم بۆ نمونە تۆ مامۆستایەکی ئیبتیداییت مامۆستا ئینگلیزی ئەتوانی تەقدیمی ئیش بکەی لە وڵاتی کەنەدا وەکو مامۆستای ئیبتیدایی بەڵام چۆن ئەبێ شەهادەکە و تەعدیل کەی لێرە ئەبێ لێرە بینێری بۆ ئێرە بە پارە لێرە ئەم شەهادەی تەعدیلەکرێ و ئیشیێ و شەش مانگێ و چوار مانگێ و چەندیشێوێ ئەمانەی تایە ئەبێ سیڤەکە مەزبوور کەی بینێری لەوانەیە بە ئۆنلاین بخاوە لە ڕام بکرێ بۆ هەموو ئیشێک وەکو پێم وتی ئەبێ خۆتی پێوە هیلاکەیت و ئیش تەقدیمی کەی ئەمە جگەلەوە لە وڵاتی کەنەدا هەرچ هەرێمە بۆن من ئەم هەرێمەی کە من لێم ناوی ساسکاچوانە هەرێمێکی ناوی ئەلبەرتا لە تەنیشمانە هەرێمێکی ناوی مانیتۆبایە هەنی هەر یەکە و ناوێکی هەیە ئەم هەرێمانە خۆیان لەناو خۆیانە بۆ مەسەلەی ئیمیگرێشن سیستەمیان هەیە هەنی بۆن من ئەم هەرێمێکی ئێمیلین سەیرەکا شوێنەکەی ساردە چۆڵە پێویستی بە خەڵکە ئەڵێ تۆرە ئەم هەرێمەی من ئەبێ دوو ساڵ لێرە بی سێ ساڵ هەتا جوابەکە و ئەبێ بە جنسی ئەبێ لەم وڵاتە بی ئەب لەم هەرێمە بی خەڵک ئەهێنێ ئەم هەرێمە ئەوێت چی پێویستە بۆ نمونە قەسابی پێویستە من لە ماوەیە چوون بۆ شوێنێک سەیرەکەی لە دەرەوەی ئەم شاری ئێمە نیو سە عاسێ شارێکی دوور بگرێک قەسابی ئەگەر ناشزانی وەرە فێر تەکەین بەس خەڵکمانەوێت خەڵکیان پێویستە لێرە دەستی کاریان زۆر پێویستە بەڵام هەرێمەکەش تەقدیمکردەکەی چۆنایی تۆ بێ هەنگاوی یەکەم بچیت لە جۆبانک ئیشەکەم دۆزیتەوە کە ئیشەکە و دۆزیەوە دوایی کۆدوشتێنێ ئینجا لەو هەرێمە تەقدیمی کەی ئەوانێکی ئاسانی یعنی هەنگاوی یەکەمەکە دائیمەن ئیشە قورسەکە ئیشەکەیە تۆ ئەگەر لەم وڵاتەش بی یعنی ئەوانە هەمووی ئیش دەستکەوتن ئاسان نییە لە دەرەوەی وڵاتە بی ئیش دەستکەوتن قورسترە ئەمە لەسەر مەسەلەی ئیش دەستکردن و لەوانە ئەوەی کە باسم کرد هەمووی وەکوتم یا کەنەدا دۆت سی ئەی هەیە یان جۆبانک هەیە یعنی هەفتەی پێشوو من بینیم لە ڕووداو کنسولی کەنەدی لە ڕوودا و قسەی کرد ئەویش وتی کەنەدا دۆستی ئەی تەنها شوێنە کە ئێمە باوەڕ پێکراوە یان تۆ توانی ڕووکەیت ئەوێ بۆی کە زانیاری وەرگری ئینگلیزی نازانی ئەبێ نەفەرێک هاوکاری بکە ڕێگەی تر ڕێگەی قاچاق زۆر زۆرە خەڵک پێم ئەڵێ نازانم بەهۆی ئۆکرانیەوە ئەڵێ بچۆن لە ئۆکرانیا بخۆین و دوایی لێەوە تەقدیمی نکە بەڕاستی ئەوانە نازانن جاران خەڵک ڤیزەی هینی وەرەگرت گەشت و گوزاری وەرگرت بۆ ئەمریکا خۆی کرد بەم دیوە ئێستا وابزانم ئەوەش نەماوە بەڕاستی بەڵام ئەمریکا ڤیزە نایە ئێستا یعنی ئیشەکان ئیشەکە هەیە ڕێگاکە هەیە بەڵام ئیتر ڕێگەی قاچاق بەردەوام لە گۆڕانکاریە لەبەرەوەی ئەم وڵاتە چواردەوری ئاوە و بە ئەمریکاوەیە ڕێگەی قاچاق وشتی زۆر زۆر کەمە بەس ئەمریکای هەیە ڕێگەی تری زۆرە مەسەلەی هەزار نەوە ڕێگە هاتنەوە کەسێک ئەتوانێت تەلەبێ بێ بۆ خوێندن دوای خوێندنەکەی نەخوێنێ خۆی تەسلیمکە ئەتوانێت کەس نانێرنەوە کەس نانێرنەوە ئەتوانی بێی لێرە بۆن منە پارەی شەش مانگی خوێندنەکە و دوای خۆ تەسلیمکەی ئەتوانی کەس بە زۆر نانێرێتەوە ئەو پەڕی جوابێکی ئینسانی دەیاتی و پاش وەرەقەی ئیشتەیاتی ئیتر ئەم شتانە لێرە گرانیە و مەسرف زۆرە ئەمە مۆزوعی چکەی دوای لە ڤیدیۆی شکای باسەکەم بەڵام بۆ مەسەلەی هاتنەکە بۆی من ڕازگۆ بم لەگەڵتانە ئەتوانی تەقدیمکەی ئەتوانی پی بی بەڵامە بێت ئینگلیزی بزانی هەنگاوی یەکەم دو ئەوە خبرەیەکی باشە هەبێ یان شادەیەکی بەرزە هەبێ ئەمە کورتەی مەسەلەکەیە لە کۆتاییدا بیرتان نەچێت لایکی ڤیدیۆکانم بکەن سەبسکرایبی چەنالەکەم بکەن وعد بێ هەر زانیاریەکم دەستکە و بۆ تا پێتان بڵێم بۆتانی بڵاو بکەمەوە هەرچ ئەبدەیتێ هەبێ من ناڵم لەم بوارەیە خەبیرم زانیاریم زۆر نییە بەڵامی تر وعد بێ هەر شتێکم دەستکە و زانیاریتان پێ بڵێم پشڕاستی کەمەوە بۆتان ئیتر
لخدمتانم چند روزی که دهاتو رمبو ولاتی قطر لیش ویدیو کنم لونه با ماویک جواز به سفر و گشت و نال تیار و ولاتی قطر و امانش کاملا ویدیو ترتان بکنم سابسکرایب تن بیرنچه تکاتن لیکم خواهفز